گۆرانی بێژی عرب دیانە کەرە زۆن باببستی کلیپکردنی گۆرانی خاکی شیرین کە بە زمانی کوردی و بە هەردوو شزاری سۆرانی و کررمانجی و توێتی بە سدانێ گەیشتتە هەرێمی کوردستان گۆرانی خاکی شیرین لەلایەن هوەررمند هەڵکەوت زااهر تێک و میلۆدی بۆ دانراوە و باز لە سروش و جوانی کوردستان دەکات دیانە کەرە زۆن ساڵی 1970 س لە دایکێکی کوردی با کووری کوردستان و باوکێکی عرب لە دایک بوو و یەکێکە لە گۆرانی بەژە دیارەکانی عرب پێشتی ژلادی دارێکیدا لەگەڵ تەللففسیۆنی کوتیدا ئاماژی بۆ بەر هەمە کوردەکەی کردوبوو ڕایگەاند بوو شاننازی دەکات لە دایکەوە دەبەسترێتەوە بە کوردەوە. أنا مبسوطة اليوم موجودة بأربيل لزيارتي من زورة الخوشم كبوية كمين جارة سرداني هولير بمن بمبستي أنجام داني كاريكي كردي هوا دارم لايديكي نزيق دا كاركم طابع. أمج كمين كارم نابت بالك هنقاوي أبو كاري باشتر إن شاء الله تكون فاتحة خير وتشوفوا إن شاء الله كل أعمال قريبا كاريكي بناوي خاكي شيرين لميلودي وتكسي منا کاک ئەحمد کوردی کاری بەرەمێنانی کردووە بڵێن نەمایەکەم تانە لەگەڵ هونەرمەندیانەکەرە زۆن بە هەردووو زاراوی کرمانجی سۆرانی ووتراوە گۆرانەکە دوێنە شەو کتیم بە توبارارکردنەوە مشتێکمانێ ناوە لە داهااتتیفی نزی کلیپەکەی نیوادارم هەموو جمووری کوردستانی خۆشوی باس لە خۆشەویستیەکات و باش لە خۆشویسی وڵاتیشەکە کوردستان باس لە ڕەنگەعالەمەکە کات گۆرانێکی عاشقان و ئۆتنەنشی